کاکە ها ئەوە کۆترەکەت. بەخێر تێ. باشتەن جۆزی زارنا. تورکمانەوە. خەڵکی تەلەعفەرە. ئەو نەوعە فاوانەمان هەیە بەچکەی لە بنە وەرە بۆ خۆت سەیری کە ئەوە دایک و باوکەکەیە ئەوانە کۆتری چاکن باڵیان گەورەیە دندوچیان سپیە دەفڕن گەمە و سوڕانێکی جوانیش دەکەن ئەوەش بەچکەکانیتی نەوعیەتی زۆرە فاوە ئەوە بەچکەیتی ئەگەر ئەوە خوێنی گونجا دەفڕێ داخلی مەرج دەبێ کە داخلی مەرجیش بوو سعرێکەیە بەس لێرە لە دوکان بە سعرێکەیە ئەوە هەمووی فاوەرە بۆ خۆت سەیری کە ئەنواعمان هەیە ها ئەوە شەیە هەر بەچکەیە وەرە سەیری کە ئەمانە شینن ئەوانە شینن شینن بەچکەیان هەیەوە شینی دوو خەت دەدا بۆ خۆت سەیری کە ئەوە کۆتری فڕینن ئەوانە ئەو نەوعیەتەشمان هەیە وەرە بۆ خۆت سەیری کە بۆ خۆت سەیری کە ئەوە ئەنواعمان هەیە ها وەرە ئەوە باڵی وایە باڵی گەورەیە ها ئەوانە ئیستا باڵیان گەورەیە بۆ خۆت سەیری کە ئەوە فاوە بۆ خۆت سەیری کە دندوک و چاو سپیشەوە ئەوە کۆتری فاو ئەو تاقمەشمانەیە بۆ خۆت سەیری کە بزانە چۆنن ئەوانە ئەوانەش باڵیان گەورەیە ئەوانەی فڕینن گەمە و سوڕانیان هەیە کۆتری چاکیش تێدایە بۆ خۆ سەیری کە ئەوە ڕۆژانە خزمەتیان دەکەین زۆر کەسێ دێ ئەوانە دەبا هەیە هەیە حەزی لە فاوی هەرزانە هەیە حەزی لە فاوی گرانە لە گرانبەها ئەوەش خەڵاتی ڕێزلێنانی مەرجە گەورەکەیە کە لە 2010ەوە لەو بەزمەداینە ئەمن دوکانی فاوم هەیە فەرموو بۆ ژوورەوەش تەمەشاکە ئەو نەوعە بابەتەشمان هەیە ئەو نەوعە بابەتەمان هەیە سەیریان کە ئەو نەوعە بابەتەمان هەیە جووتی بە 30,000ە ئەوانەش هەموو گەمە دەکەن بەس ئەوانە وەکی ئەوانەی دەرەوە نییە بۆ خۆی هەیە تاقەت و توانای نییە ئەوانە دەکڕێ بەو سعرە. من وەکو هاوکار قەساب سەرۆک یانەی مەرجە گەورەکەی هەولێر و دەوروبەری بە ناوی ستافی مەرجە گەورەکەی هەولێر و دەوروبەریش بەخێراتنەکی تەواو لە تەواوی ستافەکەین گۆش دەکەم بەڕاستی جێگای ڕێزن دەستخۆشیتان لێ دەکەم سەبارەت بە کۆتری فاویش کە ئەو بابەتە فاوەی کە لە سەحر بەرزە ئێمە پێشبڕکێمان هەیە لە هەولێرێ وا بگرە سیباقمان هەیە دەبینی جووتە فاوە کە لۆ سیباقەکەی لۆ ئەو مەرجەی دەفڕی چەند خاڵێکمان هەیە ئەمە لیستێکمان هەیە بە ناوی کلێشە چەند بابەتێک خاڵی تێدایە کە ئەو کۆترە دەبێ کە چوە ئاسمانێ دەبی ئەو بابەتانە ینی ئەو خاڵانە هەمووی پڕکاتەوە یعنی چەند خاڵێکمان هەیە ئەو خاڵانە دەبی پڕکاتەوە کە ئەو خاڵانەی پڕ کردەوە کۆترەکە حەکەممان هەیە و لێژنەمان هەیە لەسەر بانەکەی لەسەر ماری کابرا کە خاڵەکانی هەموو بە دەفتەر و بە قەلەم لۆ دەنووسرێ بە عەدالەت یەکسان. چەند بابەتە کۆترێک دەفڕی هەتا ئاخیری مەرج، میسالەن ئێستا مەرجەکەمان لە هەتا 1/8 بەردەوامە، یانی لە 1/8 کۆتایی پێدێ. چەند بابەتە کۆترێک دەفڕی لە ئاخیری کۆتایی مەرجەکەی لێک دەکرێنەوە. دەفتەر ئەعمالەکەیان دێتە گۆڕێ، کامە بابەتە کۆتر خاڵەکانی زیاترە و بە جوانترین شێوە لە عاسمان فڕیە، ئەو کۆترە یەکەم بەدەست دەینی. کە یەکەمی بەدەستینا لە لای ئێمە چەند خەڵات و دیاریەکی بەنرخیش بەدەست دەینی. کاسەکمان هەیە و لەلایەنی مادی بە خەڵاتی گەورە گەورە و گرانبەها خەڵات دەکرێ و شەهادەی کۆترەکانی پێدەدرێ. مەسەلەن ئەو کۆترە لۆ نمونە ئەو کۆترە بە 37 وەرەقەی فرۆشە ئەوە ئەو کۆترە برادەرێکی من فرۆشتی بە 37 وەرەقەی کابراش دەناسم برادەرە و ئەو کۆترە ئەوە بە 37 وەرەقەی فرۆشە. دە ساریش دەبی لە مەدانی دوکانم هەیە لێرانە تقریبا 10 سال 12 سال لە 2013ەوە ئەلێرە دوکانم هەیە لە بازاڕێ و لە مارێش تقریبا کۆتر فرۆشی عەردی کە یەکەم کەس بوو ئەمن دەمفرۆشت لە مارێ. خەڵکەکی زۆر دەهاتە لام، مەسەلەن شێخ دەهات، مەلا دەهات، دکتۆر دەهات، خەڵکی ئاسایی زۆر دەهات. مەسەلەن ئەو کۆترانە ئەو وەختی ڕەواجی گەرە زۆر بوو. مثلەن ئەمن لە ماری خۆم هێلکەم فرۆشتیە بە پێنج وەرەقەی هێلکە جۆتێک هێلکەم فرۆشتیە بە پێنج وەرەقەم دایە دوو هێلکە بە پێنج وەرەقەی فەرخەم فرۆشتیە بە 40 وەرەقەم دایە یەک تا کۆترم فرۆشت بە دەفتەرەکم دا یەقل بە تۆبزیش لێ ئاساندیمە و ئەو وەختی نرخەکەی وابوو ئەمن فەرخەم لێ دەفرۆشت بە 30 وەرەقەی بە 40 وەرەقەی دەمگۆ لۆ بیفرۆشم ینی توجارەت بوو ئەو وەختی ئەو وەختی ئەو کۆترانەی عەردی هەر مەسەلەن جۆتەکت هەبایە لەوەی باشتر بوو شوقەکی بەکرێ بدەیت یەک جۆتت هەبایە مانگانە دوو فەرخە لێ دەفرۆشت بە دە وەرەقە 15 وەرەقەی زۆر لە خانی باشتر بوو ئەو وەختی ئاوا بوو مەسەلەن پیاو هەبوو سویجی سیارەکی ئاخری مۆدیلیان دەدایە تاکە کۆترەکی نەدەدا ئەو وەختی ڕەوازی زۆر بوو ئیشەکە وابوو بەس ئێستا نا ئێستاکە وەکی پێشان نمایە بەڕاستی ئێستا وەکی پێشان نمایە ئەمن لە مارێک ئێستا نەمایە هەر لەبەر نرخەکەی و نرخەکەی دابەزیە و نەمایە ئێستا لە مارێ. کۆترەکانیش کە بەرز دەبن لە ڕووی سەعرەوە لە ڕووی سەعرەوە هۆکاری ئەو مەرجەیە کە لە مەرجەکە سیباقەکەی برد یەکەمی بەدەستینا ئەو کۆترە سەعری بەرز دەبی ئەو جەجووتی دەڕوا لە 30 وەرەقە 35 وەرەقە هەتا 50 وەرەقە بەسەر دەکەوی ئەوە خودی خۆی کۆترەکانی کە سیباقەکەیان بردیە. بەچکەکانیشی دەتوانم خەڵک هەیە یعنی سەڕەی دەگری لە بۆ فەرخەی کە فەرخەی لێ دەگری ئەو کابرا فەرخە دەبینی جووتی دەوەرەقە هەتا 15 وەرەقە احتمالە بەسەر بکەوی بڕوە هەمووی هۆکارەکەی دەگەڕێتەوە سەر سیباقەکەی و کە مەرجەکەی بردیە و کاسەکەی بەدەستی نایە. من وەکو سەنگەر بندیان خولیای کۆتری نامەبەرم لە ساڵی 1998 سیباقم کردیە لە 98 سیباقم کردیە بەلی وەکو کۆتری نامەبەر کۆتری نامەبەر ئێمە سیباقی پێ دەکەین بەڕاستی بلێ مەسەلەن یەکەم ئەوەمان کە بە پەرخەیک و بەخێوی دەکەین بیداتی بەری دەینە نا ئەو سەخان هەتا کۆترەکە فێر دەبی و دوای سەبر سەبر بەخۆی دەفڕی. کە. کە فڕی ئەوجە دوا ئێمە سەبر سەبر دەیبەینە پراوەی. پراوەی پێ دەکەین دوو کیلۆمەتر پێنج کیلۆمەتر بەری دەدەین. ئەوجە کە داخلی سیباقی بوو کە داخلی سیباقی بوو ئیحتیمالە 5000 کۆتر 6000 کۆتر 10000 کۆتر پێکەوە بەردەدرێ. ئەمە ئێمەش جیازمان هەیە لە ماڵەوە جیازمان هەیە ئەو جیازە ئەو کۆترە دێتەوە دێتە سەر جیازەکەی کە هاتەوە سەر جیازەکەی ئەو جیازەش لەگەڵ قەمەر سناعی ڕەبتە یەکسەر سەعات و دەقە و سانیە و ئۆکەی هەموو لێ دەدا شەوێش ئەو سەعاتەی دێنینە چایەخانەی لە جیاز دەدرێ ئەوجا دەردەچی چێ یەکەمە چێ دووەمە چێ سێیەمە هەتا بیستەمی. ئەو کۆترە ئەوە مواسەفاتی ئەو کۆترەیە ئەوە ئەوە مەسەلەن ئەو کۆترە سەری گەورەیە بە نیوچەوانی جوانە سەری گەورەیە ئەوە پشتە بخارەی پێدرێت کلکی سپیە باری سپیە ئەوە بڕێک شێوەی شێوەی قەدیم دەکا ئەوە ئەوە زۆر جوانە ئێستاش لەم هەولێری ئەوانە هەر مەرغوبن ئەوانە ئەوانە شێوەی قەدیم دەکەن کرکوباریان خاوێنە شاپەڕیان جوانە ئەوانە ئەو ئەو لەونەش خاصن ئەو زەردە زۆر مەرغوبە ئێستا لە هەولێر کۆتری زەرد زۆر مەرغوبە ئەوانە زۆر جوان ئەوانە وەکو وەکو لەونیش مثلەن ڕەشمان هەیە ڕەش ئەوانش هەر لە پشتە بخارە گیرایە عین ئەوە لە ئی خۆمانە تێکەرە بەس عینەن وەچی وەچی ئەوروپیەکانی دایتەوە سەری سەری ئەو ئەو گورە ئەمە پێ درێن گور ئەوە عین گوری دایتەوەەوە ئەوانە ئێستا ئەوە زۆر مەرغوب نییە وەکی ئەوانی دی ئەوانەیە بەڕاستی مەرغوبترن سۆرمان هەیە زەردمان هەیە شینمان هەیە شین شینی گەورە زۆر کەمە دەنا شین ئەگە هەبیتن ئی گەورە سنەوە چی ئەو کۆترانە بی ئەوان مەرغوبن پارە چاک دەکەنەوە لە هەولێر مەرغوبن ئەوان ئەو ئەجنەبیە ئەوە ئەوروپیەوە ئەو پێ درێن بخارە ئەو بخارەی پێ درێن. کاک مەلا حەیدەریش یەکەکە لە هەرە فاوبازە قەدیمەکانی شاری هەولێرێ کە دەتوانم برێم چەند ساڵەکە لەو مەدانەی کڕین و فرۆشتنی فاو دەکا کۆتر دەکا لەوانە خەڵکانێکی زۆر ڕووی تێ بکاتن لەوانە لە ڕووی زۆر بابەت ئەزمموی لە من زیاتری بە حکم وێ زۆر لەگەر خەکەکەی تێکەرە و خەڵکەکی یەکجار زۆریش سەردانی دەکاتن. کاکە فاو نەوعیەتی هەیە فاو نەوعیەتی هەیە نەوعە فاو هەیە بە 30,000 فاو هەیە ئەنواعی هەیە فاوی باش گرانە کەلو مەرجە گەورەکەت فڕان هەموو عالەم ئەو فاوە دەبینی ئەو بە نوقاتە بزان نوقاتی جوانە نوقاتی خراپە خەڵاتی باشیان دەدەنێ ڕێزیان لێ دەنێن ئەو مەرجە گەورەش لە مێژە هەیە لە 2010ەوە یعنی مەرجەکە مەشهورە کە 2010 مەرج کرایە چەند کەسێک مەرجی بردیە یەکەم بووە کۆترەکانی بووتە گرانبەها کە بووتە گرانبەها لەبەر چی دەبینی بۆ خۆی بەچکەی لێ دەفرۆشێ ئیسفادەی لێ بکە ئەتۆ دوو فاو ڕامەگرە کە بە کەلکت نێ جووتێک ڕاگرە لا دە جووت باشترە کە چوار حەکەم هاتە بنی ئەوانە حەکەمن هەموو سەرپەرشتی لیژنەکە دەکەن عەدالەتن یعنی ڕاستگۆنە. کۆتری فاو هەیە جووتی بە 30,000 هەیە بە 50,000 هەیە بە 100,000 کۆتر دەزانێ دەبێت تەمەشای ئەو کۆترەکەی کۆترەیە گەمە و سوڕانی جوان نییە هەرزانە باڵی نییە مقەستە هەرزانە ئەدی چۆن فەرق دەکات کە تۆ کۆترەت فڕان کۆتری فاو گرانە گرانە کە ئەو کۆترە مەرجی برد لەو مەرجە گەورە کە مەرجی برد هەتا 35 وەرەقە 50 وەرەقە دەڕوە ئەدی بۆ خۆی ئەوهایە خەڵک دێتە بنی. حەکەمی لێیە خەڵک هەمووی خڕ دەبێتەوە سەیری دەکا بزانێ خراپە باشە ئەو حەکەمانە بە عەدلی چەند سوڕانی هەبووە چەند گەمەی هەبووە هەمووی دیار دەکا ئەمارەکەی دێتە پێش چاو کە هاتە پێش چاو خەڵاتی خۆی دەبا ئەوە هیچ کۆترەکانی دەبنە گران بەها ئەوە هیچ یعنی هەر دەڕوا ئەو بەزرەی دەمێنێتەوە زیادی دەکا. کابرا لە خۆی برێ مەسەلەن لەگە خۆی کۆترەکەی بردیە نامەشی لە لاقی یەخستیا لەوێ بەری دایە گوتی ئەوە گەیشتمەوە جێی کۆتری نامەبەر کە بە مارت وەنووسا ئیدی تەواو ئەتو بیبێ هەر چێندر کۆترەکە هەر دێتەوە ماری خۆ ئەوجا لێ ئەو ناویان لێنایە بەڕاستی ئێستا مەسەرەن ئەمن ئەمن کۆتری نامە بەرم بەیە لە ماری خۆم کۆترەکەی دەگرم دەچمە بەغدایێ تەلەفۆن نییە ئەو شتانە نییە لە نامەکی دەنووسم نامەکەی لە لاقی دێخم کە لە لاقم یەخست کۆترەکەی بەردەدەم کە بەردەدەم کۆترەکە دێتەوە مارێ لە مارێ کۆترەکەی دەگرن نامەکەی دەکەنەوە ئەوجا هەر شتەک نووسرابی ئەوان دەیخیننەوە. نەوعە کۆترێک لە ئەوروپا دەهات پێیان دەگوت بوخارا، لەگەر ئەوانەی خۆمان لێکیان دەدا پشتە بوخارەی لێ دەردەچوو، ئەوانە زۆر دەگمەن بوون لە هەولێرێ، سعرەکەیان ئەوها گران بوو. کۆترەکە لە زۆربەی زۆری ڕووسی و بولغاری بوو، لەوێ دەیان هینا لەگە ئی خۆمان لێکیان دەدا، ئەوجا ئەوانەی ئەجنەبییەکان قوڕس بوون نەدەفڕین. ئی خۆشمان کە لەگەر ئەوانە تێکەرکران عەینەن وەکی وان نافڕن زۆر بفڕن دوو مەتر سێ مەتر برد نابن هیچ کەن. تەبعەن ئەوە ئەو کۆترە بەس بە هەولێر مەشهورە هیچ شارەچکە نییە کۆتری عەردی بەس لە هەولێر مەرغوبە لە شارەکانی زۆر کەمە نییە بە دەگمەن ئەگە هەبی. ئەوجا ئەو دوو نەوعمان تێکەر دەکرد گەورە و گچکە تێکەرمان ئەکرد کۆتری قەبارە گەورەی لێ دەرەچوو. کۆترم هەبووە مەسەلەن لە مارێ خۆم ڕام گرتووە دە ساڵ ژیاوە دە ساڵ یانی کۆترێکی زۆر گران بەهاش بوو هەدرم نەدات بیفرۆشم زۆر گران بەها بوو نارم وەکو باسم کرد فەرخەم لێ دەفرۆشت بە پێنج وەرەقەی بە دە وەرەقەی بە 20 وەرەقەی ئەوجا ئەوە گوتم دەبی هەر لە ماری خۆم بمری ئەر بالفعل لە ماری خۆشم مرد درم نەدات بیفرۆشم ئەوەی گرانەکە هۆکارەکە ئەوەیە دەبی دندوک و نیچەوانی دندوکی کورد بی دندوکی زۆر کورد بی نیوچەوانی بێ دندوکیشی داپۆشی ڕاست ینی نیوچەوانی زیاد لە پێشە قەپلاغی هەیکەلی گەورە بی ڕەنگی جوان بی ڕەنگەکەی مەسەلەن ئەگەر زەرد بوو زەردەکی تۆخ بی کلک و باریشی دەبی سپی بی سەری سپی بی کلک و باری سپی بی نیوچەوانی جوان بی سە لە هەولێر ئەمە پێدرێ پەرچەم ئەو پەرچەمەی full بیتن هۆکارەکە ئەوەیە ئێستاش هەیە ئێستاش لەو بازاڕی هەیە سەلەم زانیتم لەو بینەی ئەو سار ڕەمەزانێ بە دەفتەریان فرۆشتێن ئەو سا ڕەمەزانەی بە دەفتەریان دایە. وەستایی دەوێ دەبێ خێنیان بگونجێ. ئەو کۆترە کە بەچکە لێ دەرکرد دەبێ بزانی چۆنی دەفڕێنی، چۆنی ساف دەکەیەوە، چۆن دەکەوێتە گەمە و سووڕان. هەمووی دەبێ ئەوانە بزانی. ئەو دەمی کە کەوتە گەمە و سووڕان حەکەمی دەباتە بن ئەو کۆترانە کە حەکەمیان بردە بنی ئەو کۆترانە دەبنە گرانبەها. چەند خەڵکانێکیش هەیە تاریان هەبوو هەموو کردووتیانەوە فاو. ئێستا خەڵکەکە هەمووی ڕووی لە فاو کردووە. کاکە فاو تام و لەزەتی خۆی هەیە، تاریش تام و لەزەتی خۆی هەیە. هەموو کەس مەجالی وەی نییە دە سەعات لە بن تار دانیشێ. فاو دوو سەعات بەرەو سەرێ دەفڕێ، گەمە و سووڕانێکی جوان دەکا و دڵت تێر دەکا. هەیە تاری هەبووە کردووتیەوە فاو، ئێرانی هەبووە کردووتیەوە فاو. هەر کەس حەز و ئەوەیەکی هەیە. ئێستا بە زۆری تەڵەبیات لەسەر فاوە. هەتا پڕ کا هێلکە بکا. دەژی ئەگەر هێلکەی نەکرد پڕی نەکرد دوای سەری ئەبڕێت استفادەی نەماوە. ئەو کۆترەی کە خۆشەویستە و لەبەردرانە ئەگەر بەردەوام کۆترەکان جووت بی میسالەن کۆترەکە جووت بی 17 ساڵ عمرەکە یعنی دەتوانم برێم ڕقەمەکی زۆر بێغایەت فەرخەی لێ دەگیرێ بەس چونکی تەیرەکە خۆشەویستە لەبەردرانە هەموو کات درت نایە جووتی کەی ئیسراحەتی دەدرێتێ لەوانەیە احتمال هەیە بە چەند مانگ پێنج مانگ شەش مانگ جارێک دەبینی جووتی دەکەی جووتەک فەرخەی لێ دەگری کۆترەکەی تاک دەکەیەوە بە تەنێ دای دەکەی لە خۆشەویستیان لەبەرەوەی کۆترەکە بەردەوام جووت بی ماندی دەبی عمریشی 17 ساری ناخایەنی. بەخوای وەک خۆم ئەمن کۆترمە بووە تا 12 وەرەقەی ئەوها. بەس کۆتر شەرت نییە ئەتو کۆترەکەت بە 12 وەرەقەی کڕی یان هەیە هەیە بە شەش بە شەش دەفتەری کڕیا جاری وایە ئەوەی من لە ئەوی باشتر دەردەچێ وە خینە گونجانە دەبێ ئەو کۆترە لەگەڵ مێیەکەی یان نێربی یا ئەگە مێبی دەبی بگونجێ لەگەر ئەدی شەرت گونجانی ئەو کۆترەیە جار وەیە کۆتر کڕایە بە دوو دەفتەری هیچ ئیشی نەکردیە کۆترەکیش بە 25 هەزار 30 هەزاری کڕایە ئیشی کردیە خینی گونجایە. لە مەرجەکان چەند نوقاتەک هەیە ئەگەر ستونی فڕی لەسەر مارێ ئەوە شێوازەکی جوانە لۆ مەرجەکەی خاڵێکی جوان بەدەست دەینی فاو هەیە دەردەچی دەڕوا یەعنی لە حوکمی چاوت بزر دەبی لەوانە لۆ مەحەلە لۆ مەنتیقەشکە دەڕوا ئەو کۆترە پەسند نییە لە لای ئێمە ڕەفزی دەدرێت. ئێمە دەمەشا دەکەین کە لەسەر مارێ لە خاڵی دەفڕی لە نوقتەکی دەفڕی ئەوەتێ لەبەر چاوان دیارە کۆتر هەیە دەبینی لە چاو حوکمی چاوت بزر دەبی حەکەمە بەڕێزەکانمان دوربینمان هەیە بە ئەوەی دوربینی وە ناکە لە حەکەمەکانیش بزر بیتن. کاک دڵزار کا جۆتە کۆترەکەم لۆ بینە لە ئەوەکان. لە کۆترەکانەوە سپیەکەیە. کاکە ئەوە ئەو سپیە ئەوەی باسم کرد ئەوە ئەجنەبیەکانە ئەوە ئەوروپیە لەگەر کۆتری خۆمان تێکەر دەکرێ ئەو نەوعی دەدا ئەوانە ئەو زەردەی دەداتن ئەوەی دەدا ئێستا ئەوە لەو نەوعی ئەوە ئەوە لە نەوەی ئەوانەیە دەنا ئی پێشان کۆتری پێشانەوە گەورە نەبوو بەس لەگە ئەو ئەزنەبیانە تێکەر دەکەین ئەو کۆترانەوە گەورە دەرەچن بەێ ئەوانە سعریان لە دەوروبەری وەرەقەیە و 100 هزارە و ئەوانەیە ئەوانە هەیە لەوەی لەوەی زۆر جوان هەیە مەسەرەن دەڕوا لۆ پێنج وەرەقە و چار وەرەقە و هەر ئەو کۆترە ئێستا ئەوە ئەوەی لە دەستم لە پێنج وەرەقەی دەکرد بەس بازاڕەکەی ئەوڕۆ نا. لە پێشتر قەدیم بە دەفتەرەکی نەدەکرد ئێستا بە 100 دۆلاری دەکرد. والله ئەمن ئەو هابوو فرۆشتم بە 25 وەرەقەی ئەوە ئەوها جوانیش نەبوو بە 25 وەرەقەم دا. ئێستا ئەوە لێرکوانە تەواو بووین لە لای کاک مەلا عیدەری چەند وەسفەکی فاوی لۆ کردین ئەو کۆترە فاوە لێرە ئیشاڵا ئێستا بەڕێ دەکەوین دەچینە ئەو شوێنەی کە کۆترمان لۆ دەفڕی و تەواوی ستافی مەرجەکەش ئازرە لەوێ کە چەند نمایشەکە عەز دەکەم لە بۆ بینەران و لۆ ئێوەش ڕوون بی کە بیبینی. ئێستا ئەوە هاتینە گەڕەکی منارە ئەو شوێنێک کە کۆترەکانمان لۆ دەفڕی نمایش و ئەوەی ئەمە دەمانەوێت ئینشاڵا ئێستا هەم ستافە بەڕێزەکەی ئێوە و هەم بینەرانیش دەیبینن. سلام علیکم کونە جەماعەت سەعاتتان وەزعتان باشە چاوی من برا گەورە ڕێزتان هەیە چاوی من ئەوڕۆ هاتین لۆ ئێرە ئەوە گەڕەکی منارەیە ماڵی کا گاڤانی کە دوو کۆترمان لۆ دەفڕێنی ئێستا ئێمەش وەکو ستافی مەرجە گەورەکەی هەولێر و دەوروبەری و حەکەمە بەڕێزەکان ئێستا بەڕێ دەکەین لۆ سەربان کە کۆترەکانمان لۆ دەفرێنی چەند نمایشەکمان لێیان دەوێتن و هەڵسەنگاندنیەکیان بۆ دەکەین بزانین هەتا چەند چ بەدەست دەینن چەند پلە بەدەست دەینن بۆ مەرجی عامەکەی هەولێر و دەوروبەری هەر سەنگاردنێکیان بۆ دەکەن.